یەک پرسیار. دکتۆر سەنگەر سڵاو لە یەک پرسیارەوە لەگەڵتانین. چ کاتێک چەوری جگەر مەترسیدارە؟ زۆر سپاس سڵاو لە ئێش قوربان گیان ئەوە گرنگترین شتە گەر بیزانین طبعاً چەوری جگەر خۆی بە چەند ڕێگایەکدا دەڕوا یعنی ئەگەر ئەوە چەوری جگەر بی طبعاً کاتێک کە گەیشتە ئەو خڕبوونە ئەو ڕقبوونە ئەوە باش نییە مەترسیدارە بەڵام چ کاتێک دەگا ئەو کاتێک کە هەوکردنیش لە بینیان ئەو خاڵە زۆر گرنگە یعنی چەوری جگەر یەکسەر نایەتە ئێرە چەوری جگەر هەوکردن دەبێ پاشان دەگاتە ئەوە ئەو کاتەی چەوری جگەر هەوکردنی لەگەڵا مەترسیدارە ئێمە دەبێ پێشوەختە ڕێی لێ بگرین ئەگەر چەوریەک هەوکردنی جگەر واتە ئینزایمەکانی جگەری بەرز نەکرده بوو ئەو کاتە مەترسیدار نییە هەرچەندە دەبێ ئێمە هەوڵی بدەین چارەسەری بکەین بەڵام گرنگترین شت ئەوەیە ئێمە نەهێڵین بگاتە ئەو ڕقبوونە ئینشاءالله. زۆر سپاس. میهرەبانی دڵسۆزی و لێزانی